کۆباس. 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 کۆباس دەنگی خەڵکی کوردستانە. هیوای سەرکەوتنم هەیە بۆ کۆباس. هیوادارم بەرەو پێشتر بڕوا ئیشاڵا سەرکەوتووترە بن. خۆشەویستیم بۆی هەیە و ئیشەڵا بەردەوامە بێت و هەر بەردەوامیش بێت. کۆباس پەیجێکی زۆر دەرەجەیەکە بەڕاستی حەلی نییە. کۆباس پەیجێک پڕ لە زانیاری گەوهەرێک لە وشە. لەم کەژوکەوە لە کۆباسەوە هەواڵەکانی دنیا ئەزانی. لە پشت ترازۆکەمەوە هیچ هەواڵێکی گرنگم بەهۆی کۆباسەوە لە دەست دەرناچێت. وەسای گەسم زۆر جار لە کاتی پێچانەوەی لەفەکانا بۆ خێ هەواڵێکی خێرا سەیری کۆباسەکەم. هەمیشە بۆ زانیاری و هەواڵەکان چاومان لە کۆباسە. لەناو گەرمای ئاگر و مەتبەخدا کۆباس هەواڵەکانی ڕۆژم بە کورتی بۆ دەگێڕێتەوە.